بنای خوای گەورە خوێنکارانی عزیز لەوانەیە کە نوێ بەیەکترە گەینەوە لەم وانەیە باسی یاسای دووەمی نیوتن ئەکەین لە جوڵەی بەخولا یاسای دووەمی نیوتن پێشەوەی باسی بکەین لە جوڵەی بەخولا ئێمە یاساکەتان بیرەخەینەوە لە با بڵێن جوڵەی بەهێڵە یان جوڵەی جێگۆڕە ئەویش یاساکە بەم شێوازەیە ئەڵێن ئێف یەکسانە بە ئێم ئەی واتە هێز یەکسانە بە بارستایی لێکدانی تاودان خۆی لە ڕاستیە یاساکە بەم شێوازەیە هەڵی تاودان ڕاستەوانە گۆڕێ لەگەڵ بەرەنجامی ئەو هێزانەی کە کارەکەنە سەر تەنێک دابەشی بارستایی تەنەکە واتە لەگەڵ بارستایی تەنەکەیە پێچەوانەیە بەڵام لەگەڵ هێزەکەیە ڕاستەوانەیە تەمەن ئەوەش ئاگا لێ بێ بۆ جوڵەی بازنەییش ئێمە یاسای دووەمی نیوتنمان هەر هەیە توانی بڵێ ئێف سی یعنی ئەگەر هێزەکە چەقە هێز بوو ئەوە بە دڵنیایی ئەم ئەی سیە بێ بە بابلن ام تاودانا بما اي سي كبريتيا لا تشقا تاودان اس اگر من ام ياسايا بقول بو جولي بخل اما وتو معنا برامبري هيز لا برامبر هيزا زبر معنا لا جولي بخلا ولا برامبري بارستايش اي معنا هيك زبري بارنا غورينا ولا برامبر تاودانيشا الفا معنا كبريتيا لا غوشا تاودان بما ان ريا كوجينوا عندي قصيه لسري ياساكا بكين ليرا دقیقاً بن لیاسای دومی نیوتن بۆ جوڵی بەخولا ئەم تێبینیانە ئاگاد لێبێت بەرەنجامی زەبر چ کاتێک بەرەنجامی زەبر مانەوێت کاتێک کە زەبرێک زیاتر کاری لە تەنەکە کردووە بۆنە دوو زەبر یان سێ زەبر کاری لە کردووە کاتێک تۆ بەرەنجامی زەبرەکە دۆزیتەوە بۆ ئێ لێرێ ئەمە مەرجی نیە تەنها یەک زەبر بێ بەڵام ئەگەر یەک زەبر بتوانم بەم دوو یاسایە بیاندۆزمەوە یاسایەکیان ئێف دی ساین تێتا کە ئەو یاسایە پێشتر لەوانەکانی پێشترا باسمان کردووە ئەم یاسایە تریشیان هەر هەمان شتە بەڵام ئێمە گۆڕیمانە بۆ نمونە ئەگەر ئەو تەنەی کە زەبرەکە کاری لێ کردووە خلۆکەیەک بێت ئەو کاتە هەڵی ئێم جی ئار ئەم ئێم جی بریتیە لە ئێف جی ئەو سەنگەی کە هەڵواسراوە بە خلۆکەکەوە بۆ نەگەر لێرا من خلۆکەیەک بێنە بکێشم ئەمە نیوەتیرەکەی بێ ئار بێ ئەمەش ئەو سەنگە بێ کە پێ هەڵواسراوە ئێف جی ئەو هێزەیە کە زەبر دروستەکە بۆ خولانەوەی ئەم خلۆکەیە بۆیە ئێف جیەکە ئەبێ بە هێزەکە و ئاڕیش ئەبێ بە نیوەتیری خولانەوە تەمان لێرە بۆیە گۆشەکەم باس نەکردووە یعنی ساینی گۆشەکەم لێرە نەنووسیوە چونکە دایم ئەم گۆشەیە نەوەیە هەمیشە لە خلۆکەکانە بۆیە گۆشەش نەوە بوو ساینی نەوە یەکسانە بە یەک ئەوە بە نسبەتی زەبرەکە توانی بەو دویاسایە بیدۆزیتەوە دواتر لە پرسیارەکان ڕوونکردنەوەین لەسەر ئەم دووتێبینیەکی ئامانە خاڵێکی تر لێرە ئێمە ئایمانەیە ئای کە زەبری بارنەگۆڕینە ئەکرێت ئەم زەبری بارنەگۆڕینە بە چەند ڕێگەیەک بیدۆزینەوە بە پێی جۆری تەنەکە مەسەلەن ئێم ئار دوو جا ئەمە نەگۆڕە بەڵام ئێ لێرەیە ئێمە ژمارەیەکمانەیە لەم بەردەمەیە مەسەلەن یەک لەسەر دوو ئێم ئار دوو جامانەیە دوو لەسەر سێمانەیە یان بە پێیت ئەو تەنەی کە ئێمە هەمانە بە کوردیەکەی خشتەیەکمانە بوو زەبری بارنەگۆڕینەکانی تیا بوو ئەتوانیت ئای لەو خشتەیەوە کە پێشتر لەبەری کردووە ئایەکان بدۆزیتەوە ئەگەر داواکراو نەبێت تەبعاً ئەی ئەلفاکە چۆن ئەتوانم بدۆزبەوە ئەلفاکە بە چەند ڕێگەیەک تۆ توانی ئەلفا بدۆزیتەوە بەڵام لە کتێبەکەی ئێمە ئەم دوانەیان زۆر زۆر بەکارهاتوون ئەوانیش بریتین لە هەر کاتێک ئەی تی یابوو پێمان واتە لێکە تاودانی یابوو پێمان دابەشی ئاڕی ئەکەین ڕاستەوخۆ توانین ئەلفا بدۆزینەوە وەکو پرسیاری نمونەکە ئێستا شیکاری ئەکەین یان ئەتوانین بە پێی ئەو چوار یاسایی کە هەمان بوو بۆ جوڵە بە گۆشە تاودانی ڕێک ئەتوانین لەو چوار یاسایی ئێمە سێ یاسایان ئەلفای تیایە بەڵام ئەمەیان لە کتێبەکەی ئێمە زۆرترین پرسیاری لەسەرە کاڵی ئەلفا کاتە ئۆمەگا ئێف لێدەرکردنی ئۆمێگا ئای دابەشی دەلتاتی لەوانەیە ئەو پرسیارشکەی بڵێ مامەسا چ کاتێک من ئەمانە بەکار بهێنم یعنی ئەمە یان ئەوەیان ئەڵین کاتێک ئەمەیان بەکارێنی بۆ لە گۆشە خێرایی یا بێت یعنی گۆشە خێراییەکە تووشی گۆڕان بووبێت هیچ سەرەتایی کۆتاییت هەبێت توانی ئەمەیان بەکاربێنی بەڵام ئەگەر ئەیتی لێکەوت تاودان و نیوەتیرەی تەنەکە یا بووبێت ئەو کاتە ئەوەیان بەکارێنی ئەم دوو قسەی کە ئێستا کردمان لە نمونەکانە زیاتر وازەها بێت لەم یاسایە ئێمە شتێکی تریشمان بۆ دەرەکەی ئاگاتان لەوە بێت ئەلفا یەکسانە بە یعنی دەقی یاساکە خۆی لە یاساکە بەم شێوازە هاتووە ئەم ئەلفایەکە ئێمانە یعنی ئەم گۆشە تاودانە پێچەوانەیە لەگەڵ ئای یەتە ژێرەی کەرتەکەوە زەبرەکەش کە بەرەنجامی زەبرە چێتە سەری کەرتەکەوە بۆیە دەقی یاساکە هەڵێ گۆشە تاودانی تەنێکی خولاوە ڕاستەوانە دەگۆڕێ لەگەڵ بەرەنجامی زەبر دیقەت بەنەها لە سەری کەرتەکەە لەگەڵ یە ڕاستەوانەیە و پێچەوانە دەگۆڕێ لەگەڵ چیا لەگەڵ زەبری بارنەگۆڕی تەنەکە واتە لەگەڵ ئایا پەیوەندیەکی پێچەوانەیانەیە ئەمە لێرە دیسان لەم خشتەیە بەراورد مان کردووە لە بینی یاسای دووەمی نیوتن لە جوڵەی جێگۆڕ لەگەڵ بەخولی ئەمە جێگۆڕەکەیە
امش باخولکه اگر لی بلد جگورکه اگر اوتی با جولای بسور پیمان بله او کاته بس اما بکبه اف سی ام ایش بکبه ای سی یعنی بکبه چقا تاودان او کاته لیره اتوایم او یاسایش بکر بینم با یاسای دو منیوتنه با جولای که بازنهی زبره رو کو پیشتر ام تبینیانت اکلی بکلی بپرسیار و طبعا با یکی نیوتن متر اپیورید زبر ببیت هوی خلانه ویتن با آراسته میلی کاتجمر آوا بدال نیایی نегاتیف که پیشتری جوتو معنی اخسای و اگر بو هوی اولی که تنکه با پیشوانی میلی کاتجمر بخولیت آوا زبر که پوزتیف بلام اگرش لی بدجگه لام پوزتیف و نегاتیفی که لزبر که با من دستکه یعنی اکری زبر که پوزتیف یعن نегاتیف بید خاله کیتریش معنی که زود زود گرینگه ایش ام زبر اگر بو هوی زیاد بون ل گوش خیرای که وقتا گوش خیرایی تنکه زیادی کر او بدل نیایی او زبره پیوتری زبری خلینر و براکشی پوزتیفه بید بلام اگر او زبره بو هوی اوی که گوش خیرایی تنکه کم بیتا وقتا اومگا کم کات او کاتا زبره که نگتیفه بید و پیشی او تیه دجا زبر کاتا دجا زبر چیه که؟ او تنه لخلانه وقی هیواشا کاتا وکو زبری هزی لیخشان که بیت هوی اوی که گوش خیرهی تنکه ورده ورده کم بیت هوا اگر تنی خلاوه دو هزی لاسن کاری لیه کرده بوم دو هزی لاسن یعنی بوانه اونا من خلاکه یکمه یه دو هز کاریان لیه کرده یک لم لایه و بوانه صد نیوتن لم لایه و پنجا نیوتن اسما دو هزی لاسن گرد لاسن یعنی یکسان نبن برکان یان جواز بیت او کاته او زبری که دروس یکن لسر ام خلوکه یا اتوان برنجامکه بم یاسا عبدالزین والا این برنجامکه یا کاته زبره گورکه لیدر کدی زبره بچوککه طبعا عادتا لیره یا نیوتی رکه آرکه ابی با باز که خلانه و بو هر یکی کن بوی لیره یا دائمه زبره گورکه اویه که هزکی گورت رکه واته ایسا زبری اما گورت رکه لو بوی زبره گورکه لیدر کدی زبره بچوککه آکه و اما لپرسیاری چل پیداشونی بشکه یا پرسیاری که معنی باشه از شیگاری کن ولی حال سعندی بشکه شاید مپرسیاری یانزا معنی که اسب پرسیاری یانزا لپیداشونی بشکه یا دواتر اتین سر آو پرسیارانش آو به نسبتی آو تیبینیانه که لسر یاسا که همانه اگر بچی نسر نمونه یک نمونه دو بودجی لسر یاسای دو مینیوتن حالا یاریزان یک معنی تیرک با آرسته تابلوک ده هایجت، آویش با خلانوی باز کی بدوری انشکیا. اما انشکیتی، بام آرسته، بام شوازه، دستی خلانه تو، عتاد زبر دروس که بدوری انشکیا. ایر توری خلانویا، بام شوازه. لباز نه کی شاولی دا، حالا زبری برنگوری باز کی تیرک بدوری توری خلانو کیا؟ آوان دیا. اما چیه ایتی پیمان؟ زبری برنگوری نه، عتاد ما آیا. لکاتک داد دریجی باز کی، اما دریجی باز کیتی؟ 0.26 و حتی امش دیه اگر لیکوتا تودانی تیره که احا لیکوتا تودان لیکوتا تودان یعنی چی؟ یعنی ایتی ایتی یا او پیمان 45 متر لسر چکه دو جابید حالی اوه برنجامی او زبری که کار لباس کی تیره که دکات شمتا من علی را دراوکان نوسیوه تو آی معنه دی معنه اگر لی به لیره دی اکسان با آر نیوتیری خلانه وکش راستو خو ای چکه کاته که تو همه دست که بم شوازه خلانی تو به دوری انیشکتا باز که ام دریجی دست اوه به نیوتیری خلانه وکو بازنه یک دروسه که با شوازه لیره آر و دی اکسانن ای 45 داوی زبری کرده ایم اطمان زبره که تا آی ضربی الفا که تو من پیویستم با چیه پیویستم با آیا پیویستم با الفا آیا که خوی آیتی پیم راست او خو که تا آی من هیر ای الفا الفا اگر بیر تایم اطمان با دور رگی دوزی دوا الی ریاد شو ای تی یاو پیم لیکو تا تاودن بوی من اطمان راست او خو بم شو عزبی دوز مانم زبر ای برنجام که تا آی او پوینت او 75 لگدانی لشویری الفا که سیر که چیه نوسم ای تی دابشی آره نوسم که هر دو کشیم هیا هر دو جانم هیا لیره اتوانی بجیا بی دوزی تو بیانی لگدانی که اشتوانی هر راست خو سر لگدانی سر دابشی جیری که او پوینت او 75 لگدانی ای تی اکا 45 آر نیواتی رکه او پوینت 26 0.26 او کاتا
سر لگدانی سر دبشی جرکات سیانزا نیوتن متر. او زبری برانجام لپرسیار که دو زیمانه. او و کون نمونه که پرسیاری یکمی رای نانه که کاما پرسیاری که گرنگ بوزاری الان رو روی گوز درست کریک مانه لشوی پپکایه آمد آگا لیوی هیل اگ بین برژیریا لشوی پپکایه نیو تیرکی 0.5 متره اما آر برستا یکشی 100 کیلوگرامه اوش ام دائما آبم دوانه تو توانی آی بدوزی تو اما می که بیاسا بخود هچ کاته نیو تیره درابو برستایی درابو تو توانی زبری برنگاری این دوزی تو طبعا به اصکانی زبری برنگاری حالا به دوری توریگ در دخولیت و به گوش خیرهی 50 ریف با دقیقه سیری کن اما گوش خیرهی ها بلام سیری یک اکی کن ریف با دقیقه ابی بی که براد بو چرکه ایسا بس یکی چونه گاری حالا وستاکه در توانی رو روکه بو استینیت بو اوش پرچه قره کیتر بلیواری رو راکو دنوسینه ماده متویت یتوانه بیوستینه که بیوستینه واته گوشه خیرایی کتایی یکسانه با صفر که واته اعمی که یا بوی گوشه خیرایی سرطایی پنجاکا بلا متوانه با یک اکی بگاری با ماوی شش چرکه اوش دلتاتی باشه اس اگر بیری او تبینی تن به تو زلمو پیش باز پن کرد من هش کات گوشه خیرایی سرطایی کتایی درابو لگل کات تو توانی الفا با عبدوزی تو الفا با عبدوزی تو بزنین دواکاری پرسیاره که چی؟ یکم دانال گوشت تودانی رو روکه چنه؟ یعنی الفا چنه؟ جربه هم پنجه هم گورین پنجه ریف با دقه اگر بی کم براد با چرکه پنجه که ریفه که ضربی دو پای منتکش شست دو پای ده به شست چکه اگر منتکه لجری کرته که او که تا انجامه که که تا 5.23 راد با چرکه او گوشت خیرهی سرطاییه جابوی الفا بدوزی تو تو دی قد بن اما دراکم دره انوسی و لبرچاو تا الفا یکسانه با اومیگا اف لیدر کردنی اومیگا آی دابشی دلتا تی باشه وازه دوزی نو الان الفا یکسانه با گوش خیرهی کتایی صفر چکوتی تی وستاو لیدر کردنی گوش خیرهی کتایی که افوان سرطایی که 5.23 5.23 وکوی که لیره دو زیمانه و دا بشی کات کاتا که لیره شش چرکه دلتاتیه که مطلی لیره دو زیمانه اما شش ام دوان لیره اکتر درکه اگر لیره بیه همه سال بداره چه الفا که چون که کرداره که کرداری هواش بونه ویه آقا من گوشت تودان سال بیه گوشت تودان سال بیه برنجامی زبرکش بدلنه ای به سال بیداره چه او کاتا الفا که کاتا ام دوجماره دا بشه که 5.23 دا بش ششی که الفا که منده سکه به حاسیبه کت اتوانی دا بش یان که زنین چند درچوه لیره سالب 0.8 حود داره چه سالب 0.8 حود پوانی یکه که راد لسر چرکه دو جایه اما داوکاری یکم یعنی لقی الف که او توی گوشت تودانی را راکه چنده دو زیمانه و لقی با حالی او زبره چنده که وستاکه دی خواهد سر را راکه دی یعنی داوی زبر بان لیه که یه مجود بان زبره کاتا زبره کاتا آی لگدانی الفا آی لگدانی الفا باش کو آی آی لراستی ها نیه یاو پی من دی قد بن آی من نیه بلام برستایی یاو لگل نیواتیره اما برستایی اواج نیواتیره که تو توانی آیا که دوزی تو با اصانی بای علی ریا توانی آی بدوزی نو بایلم با شایه بیدوزی نو حالا این آی هاو تویتی پپکا آی پپکا اکاتا یک لسر دو ام آر دو جا اشکاتا یک لسر دو لگدانی برستایی که 100 کیلوگرام ضربی 0.5 طبعا 0.5 به دو جایی 0.5 دو جا که لگدانی صد در بشی دوی که یعنی تو همیلی 0.5 لگدانی صد لگدانی 0.5 به دو جایی انجامی اما زبری برنگاری نکش به حاسی بکت لیکن ده اکاتا دوانزو نیو اما اکاتا دوانزو 0.5 باشا کیلوگرام لسر متر دو جا اما ابم لخواره و بکاریه نم لیره و اما بین مخواره و اما دوانزا و نیم دوانزا نیم لگدانی الفا الفا که من پیشتر دوزی بوموا ناقصا 0.8 حوت
سالب 0.87 يلا بحاسب كده دوانا لك دانا كي انجام كي كاتا ناقصا 11 نيوتن متر دي قد بن الزبركة بتشي درشوا بنيجاتيف اما تو ام بيوتريا شي بيوتريا دجا زبر دجا زبر واتا غوش خيراي تنكا شي لياتوا كم بوتو هيواش بوتو تنكا او بالنسبة برسياري يكما برسياري دوام بهمان شوا علي طاي باسكي لك نيوتي لكي R يا أبي مان، أما R، وبارس ساكشي 1.5 أوش M، وطبعاً أبم دوانا دائما تو تواني شيء بدوزي توا، بام دوانا تواني I بدوزي توا. جا قال لي بتوي تاي باسكيل، تاي باسكيل حسابي القيب أوكي، هرشان لبس سيارة كيا خوي بتوي تيلا كوتا كيا. بقوش خيراي نو هشت بوينت حاوت راد بوتش كده دخل يتوا، أو قوش خيراي كيتي. أوميجا. على او زبرت شنده كبيويست بو وستاندني وستاندني عطا گوش خيرائي كوتا يكي اكاتا صفر وكو يلي ريان مسيمان كواتا اما يان گوش خيرائي چي بو سرتاي على خلانا وكل لما اوي دو چركيا يعني ام وستانا ويا لم نو هشت بوينت حوتو تاي وستيني نوا كاتا كي چنه كي بيچو دلتات يكي دو چركي بيچو دي سان او دعوه زبری کردوا خوی لیره های ام زبره اتوانیم دوزین ها زور با حسانی لیاسای چی ها؟ لیاسای دومی نیوتن ها بلا هم سیری کن پیش او تو سیری که پرسیاره که اکی تو سیری که گوش خیره سرطایی کتایی کاته های بما اتوانی الفاب دوزی تو آیت های اتوانی به هوی برستایی لگل 1.5 کیلوگرم که کبارستایی و نیوتی رکا 0.33 توانی زبری بر نگاری نکب دوزی تو دوی لیاسای زبرکه دهن نی یعنی توانی هر بیگ جار بی که تو تربی وای حزکه بجیار جار بیان کن جا دهن نی لگ دهنین که فشکری همی بیگ جار بی یعنی بجیار جار آی کن الین آی زبری بر نگاری مادم تایه حسابی القی بو کن توان القا ام آر دو جا بردمکی یکا و یک سانه با ام یکونی و اما يكوني لقداني 0.33 بدو جاي 0.33 بدو جاي استا ام دوانا لقدان كا طايكا جمعر يقدر اتشد بحاسي بكتواني داريكي دواميان بودو زينوي الفا علين الفا اكاتا اوميجا اف ناقصا اوميجا اي دابشي دلتاتي ليه روا گوش خیرای کوتاهی توی بوسته تا یعنی صفره لی در کردنی گوش خیرای سرتای کشی نو هشت پوینت حد باشه دبشی کات که دو چرکه امش دو انجامی امش طبعا به نتیجه با سالب درش اگر سالب جمعاری کاکا امش او طبعا راد لسر چرکه دو جایه ایست تو بتوی زبر دوزی تو دیم اما زبر یک سانه با آی ضربی الفا او آی لیر دوزی تو تو ام جمعره بین علی ردانی باشه الفا کش آواتانه بین علی ردانی تنها او دو جمعره لگدان که زبرکت با درجه که اکاتا 8.1 نیوتن متر اگر لیب دیسان امیشن با چی درجه با سالب درجه واتا او زبره که مهمانه درجه زبرو وای کردوا تنکا هیواش بیتو تاب و طالتی بوستید اما ام پرسیارانه که لراهنانه که همانه به نسبت یاسای دومی نیوتنو یک پرسیاری تر معنی که زو گرنگا لپیدا چونوی بندی دو بوسه پرسیاری دومیان من اما بایه این آواتا تنیشتی ام راهنانه چونکه ام پرسیارا هر با همان یاسا شکاره کرد علی پاسکی سوار یک معنی هیزک که برکی چل نیوتنا هادی قد بنام پرسیاران افی تیایا جاواز لو پرسیارانی پیشوتر دقت بن او پرسیارانه پیشتر که شکر من کرد هیچ کامی کن به هیچ شو یک بحثی چی تیانه بو بحثی هیزی تیانه بو لیره هیزی یاو اف الی دخات اثر پایده رکی اما تا پایده رکی لیره هیزی که خصو تو سری که او پوینت پانزا متر لطوری خلانوی طایقه و دوره اما پایده رکی دوری پایده رکی لیره بو ایره اما توری خلانوی کهتی او پوینت پانزا متر و کلوی نکه دیاره تمام خوی وینه نی آواگه در با ام دوانه بجیا بنوسا لو کاتی که دراوکان نوسی بوی لیت تک نچه ام دیا لگل ام هزه یا لتنیش تی یک بنوسا بوی لیت تک اللہ مید پاشن علی نیوتیری طایقش 50 سانتی متر ام طایق نیوتیری که 50 سانتی متر قاتمش آره اگر خیرایی جیگوری پاسکیلک بگاتا سیری کن خیرایی جیگوری یا آبی من خیرایی جیگوری یعنی وی
ڤیەکا 2.25 متر بۆ چرکەیە. پاش سێ چرکە یعنی ئەوە دلتاتیە لە سەرەتای جوڵەکە لە وەستانەوە، کەواتە خێرایی سەرەتایی سەفرە. چکەوتێتی لە وەستانەوە دەستی کردووە بە جوڵە. ئەم خێرایی کە لێرە ئاویەتی جاری وایە تەلەبەر لی تێکە چێت لە پەلەپەلیە هەر خێراییەکە بینی یەکسەر ناوێنێ ڤی ئای ئەمە. نا ئەبێت چاوەڕێکی بزانی دەقی پرسیارەکە ئەڵێ چی. لێرە ئەگەر دیقەت بن، ئەمە وتوێتی لە وەستانەوە دەستی کردووە بە جوڵە، کەواتە ئەمە ڤی ئێفە، خێرایی کۆتاییە. ئەنجا ئەڵێ زەبری بارنەگۆڕی تەنەکە چەندە؟ یعنی داوای چی لێکردوین؟ داوای ئای لێکردوین. ئەلێرە تێبینیەکت پێڵێم کە زۆرێک لە پرسیارەکانی پێداچنۆش پێویستی بەم قسەیە، پێویستی بەم تێبینیە. ئەویش چییە؟ لە هەر پرسیارێکە داوای ئای کردبوو، یعنی داوای زەبری بارنەگۆڕینی کردبوو، لەو پرسیارەیە تۆ نیوەتیرەت نەبوو یان بارستایی تەنەکەت نەبوو؟ ئەم دوو قسەیە، نیوەتیرە یان بارستایی، ئەم دوانە یەکێکیانت نەبوو بە هیچ شێوەیەک. تۆ ناتوانی بە یاساکانی زەبری بارنەگۆڕی، مەسەڵەن ئەوەی کە ئەڵێ بۆ پەپکا کاتە یەک لەسەر دوێ ماردووجە، بە هیچ شێوەیەک ناتوانی ئای بەو یاسایانە بدۆزیتەوە. ئەی مامەسا چی بکەین لە حاڵەتەیە؟ پەنابیت بۆ یاسای دووەمی نیوتن، چونکە تۆ لە یاسای دووەمی نیوتنا چیت هەیە؟ زەبرت هەیە. ئەمە تەقریبەن سێ چوار پرسیاری تربانەیە جگە لەمانە لە پێداچوونی بەشەکە کە دوایی بۆ دیاریەکەم. هەمان یاسا بەکارێنی، هەمان تەکنیک بەکارێنی بۆ حەلی پرسیارەکەت. باش، ئەگەر من پێویستم بە یاسای دووەمی نیوتن بێت، من ئالێرە خطواتەکانی بۆ نووسم. من پێویستم بەم یاسایە، ئەڵێم زەبر یەکسانە بە ئای زەربی ئەلفا. پێویستم بەمە بۆی ئای بدۆزمەوە. تەمان ئایە کاتە چی لە یاساکەوە؟ ئەلفا بۆ ژێرەوە، زەبر بۆ سەرێکردەکە. ئێخۆ من زەبرم نییە، ئەلفاشم نییە، کاتێ بێ بچم بە دوای ئەمانەیە بگەڕێم، یعنی ئەم دراوانەی کە تۆ ببینیت ئەو هەموو شتێک یاوێتی پێم، هەمووی بۆ دۆزینەوەی زەبر و چییە؟ زەبر و ئەلفایە. ئەگەر من ئەم دوانم دۆزیەوە، بە ئاسانی توانم ئایەکەش بدۆزمەوە. بۆی لێرە چی یەکەم؟ زەبر بە چییە دۆزمەوە؟ ئێفی یاوە لەگەڵ دیە، هێز لەگەڵ باسک. عادەتەن کە تۆ پایدەرەکە قاچە خەیتە سەری بە شێوەیەکی ستوونی قاچە خەیتە سەری، بۆیە گۆشاڵەی نەوەیە. دیت هەیە، ئێفیشت هەیە، کەواتە ئێف و دی ئەگەر لێکدان کەم، من نەتوانم زەبرەکە بدۆزمەوە. بۆیە ئەمە لێرە یەک تۆ بیکوژێنی تۆزە بێن نەملاتر بۆی شتەکانی لەبەرچاو بێت. سەیریکە ئەڵین ئای یەکسانە بە زەبر دابەشی ئەلفا بۆ یەکسانە بە. ئەمە توانی جیاجا بیدۆزیتەوە و بیانێنی لێرە دانیش، توانی بێک خۆ بیکەی بە بڵی خۆت. زەبرەکە کاتە ئێف لێکدانی دی، باشە؟ ئێفەکە چەنە؟ چل. دیەکە چەنە؟ ئەوەتە 0.15. ئەمە ئەگەر لێ بێ بریتیە لە دی لای پایدەرەکەیە دیەکە، نەچیت نیوەتیری تایەکە بەکاربێنی لەگەڵ هێزەکەیە بۆ دۆزینەوەی زەبرەکە. نەخێر، زەبرەکە بە ئێف و دیەکە دۆزرێتەوە، درێژی پایدەرەکە چەندێکە؟ ئەوە بەکارین لە پرسیارەکەیە. ئەی ئەلفاکە چی بکەم ئاوەسا؟ ئەگەر بیرتان بێ ئەلفا لەو پرسیارانی پێشوو ئەمانو دەگەر گۆشە خێرایی سەرەتا و کۆتایی درابوو، بە یاسای ئەلفا بیدۆزەرەوە. بەس لێرە ئێستا ئەوەشت نییە، گۆشە خێرایی سەرەتا و کۆتایی نییە، بەس چوە چی یاوە بێت؟ ڤی ئای، ڤی ئێف، دەلتاتی و لەگەڵ ئیشیا نیوەتیری تایەکەمانەیە. سێکە بەمانە چی یەکەم؟ ئابم سیانە من ئەتوانم تاودان بدۆزمەوە. تاودان بۆ چونکە تاودان ئەکاتە چی؟ تاودان ئەی یەکسانە بە ڤی ئێف ناخسن ڤی ئای دابەشی دەلتاتی. خێرایی کۆتایی مێ، خێرایی سەرەتایی مێ، کاتەکە شمێ، بۆ من ئەتوانم ئەی بدۆزمەوە. ئەم ئەی ئەکاتە ئەی تی. ئەگەر بیرتان بێ ئێمە وتمان ئەم ئەلفایە خۆی ئەکاتە چی؟ ئەکاتە ئەی تی دابەش ئار ئەلفاکە. بۆ کاتە ئەتوانم ژمارەکان لێرە دابنێ، دەیەسە من ئەچم دانە دانە خۆتووە خۆتووە ئەمانە دۆزمەوە ئێڤەن لۆ هاوکێشەیە دایانەنێ. باوانم کوژێنمەوە دەستکەین بە شیکارەکەمان، یانی مە شێوازی کارکردنەکەی تۆیە لێرەیە. ئەمانە هەرەمی کوژێنینەوە هیچکاری دیقەت بن. خطوە یەکەم زەبرەکە دۆزینەوە، ئەڵین زەبر یەکسانە بە، باوان بکەین بەم ڕەشە، زەبر یەکسانە بە ئێف زەربی دی. ئێفەکە چەنە مامەسا؟ چلێ. لێکدانی دی 0.15. بڕی زەبرەکە کاتە ئەوەندە نیوتن مەتر، باشە؟ ئەمە یەکەم ناو چوار گۆشەیەکەوە. ئەلێرە دایانێ، ئەمە یەکێکیان حازرە. اینجا تاودانە دۆزمەوە. تاودان ئەی ئەکاتە
VF ناقصاً VI دلتا تي ويكسانا با خيراي كوتاي 2.25 اما 2.25 ليه دل كردني صفر شكا خيراي ستاكا صفرا دلتا تي كش سي ام دوانش دابا شكم جمعره يكم دسكا اما توانين با متر لسر شركا دوجا بحاسي بكا توانين اوان دركين دواتر ام او دوانا من دوزيه و استا الفا كي بو دوزينه دو ام دوانا دوزيه اما هلا بينا بجيريا الفا على رادوزمو اكاتا اي تي داباش ار باشا اي تي كما هيك اللي راه معنا داباش ار كم ار كا دي قد بن 50 سنتيمتر يعني كاتا 0.5 متر باشا الفاكا 2.25 دابش يسي يكن بحاسبك هسا توني حاسبك بكربيني لم حالتي انا اما كات 0.75 باشا 0.75 باشا اس 0.75 دابش ني ويكين دابش ني ويكين كويس ضرب يدو يكين يعني اما ليرا 0.75 دابش ني كات يكوني طبعا 1.5 أقل لنا مرات لسر شركة دوجايا أما أو ليرا شاعة الزبرة كمان دوزي بوة تشل ضربي 0.5 إيوش لقدان كين أما تشل لقداني 0.5 زي كين أما أكاتا الشش باشا إستا أوش تعني كمن هما أما كم بسور إستا أتوانم بلم الزبر يكسانا با آي ضربي ألفا آي كا أكاتا تي أكاتا الزبر بو سروا ألفا كبو خوارا الزبر كالشاشة أوج يكونيوا يك بوينت بينش أو دوانا دابش كالشاش دابش يكونيوا كا أكاتا تشوار كيلوغرام لسر متر دوجا أو بالنسبة أو برسيارو كبرسياري كي جرينجا كورتي كينو قصا كان ما تشي ماكر الزبر ما ندوزي وبجيا أما الزبر دواتر تاودان ام تاودانا يكسر كاتا ليك او تاودانيش دابشي ار مانكر بوي بكاتا الفا دواي الفا زبرا كمان هنا لا ساي دو مينيوتنا دامنا بوي راس دو خو اي كاب دو سينو اخر شت اوي كليريا بيد بلا ام برسياراني لا بيداتشني بش همانا 19 20 21 22 23 38 39 همو ام برسيارانا پیوندیان به یاسای دومی نیوتن های اول اوانا کانی ترا انشاءالله هر یکی لو پرسیارانا شیکانه کن یوادارم سودیه بو بیتو سرکوتو سرفراز بو